بەوتی سەرۆک و ژمارەك لە ئەندامانی ئەنجومی پارێزگای کەرکووک حکوومەتی هەریەم بڕی 85 ملیۆن دۆلار لە پارەی نەوتی فرۆشراوی شارەکە بۆ ڕەوانە کردوون. بەو پارەیە کارکردن لە بەشێک لەو پرۆژانەدا دەستی پێکردوتەوە کە بەهۆی نەبوونی بودجەوە وەسێنرابوون، بەڵام پرۆژەی ستراتیژیان تێدا نییە. 85 ملیۆن دۆلار کرتیکە گەشتوتە بابلین خەزینەی حکوومەتی لۆکاڵی کەرکووک و بۆ پرۆژانە بوو کە 195 تەواو بوو یان 190 یان 185 بووی بتوانن ئەو پرۆژانە سوودمەند بێ هاوڵاتی لی. دو ساڵە بەغدا بودجەی پترۆ دۆلار و بودجەی پەرەپێدانی هەرێمەکانی بۆ کەرکووک نەناردووە. نەبوونی بودجەش بووە هۆی لاوازبوونی سەرجەم سێکتەرە خزمەتگوزارەکانی شارەکە و زیاتر لە 450 پرۆژە کارکردن تیاندا و وەسێنرابوو. هاوڵاتیان دەڵێن کێشەی سەرەشی ئەوان نەبوون و خراپی سیستەمی ئاوەڕۆیە. هەر پرۆژێکش وەکو قیرتا و کۆنکریتی گەڕەکانیش بکرێت بەو هۆیەوە شکست دەهێنێت. گە داواکارم ئەم پرۆژەیە دەرچوو بۆ 50 عەلی هیچ سوادەی نەبووە. ئەوە تا بینن هەموو ئاواگان لە بان شارعگەی هەمووی هەڵدڕیوە داواکارین مەجاری بکرێت. لە مەسافەی دوو کۆڵانە، کۆڵانی مەجاریە، سێ کۆڵان مەجاری نیە. ئەو دیوی مەجاریە ناوڕاستی مەجاری نییە. سێرێرەکە پار و پێران ئەم قیرەیان کردووە. ئەمڕۆ قیرەکە نیوەیان هەڵتەکانوە، نیوەیەکە نەسەب، نیوەیەکە نەقیر. لە ڕابردوودا سەرڕای وەستانی زۆرێک لە پرۆژەکانی شارەکە نزیکەی 32,000 کرێکارش بێکار بوون. چاوەڕوان دەکرێت بەدەستپێکردنەوەی پرۆژەکان ژمارەیەک لەو کەسانە دەست بەکاربنەوە و شارەکە لە ڕووی ئابوریەوە جوڵێک بەخۆیەوە ببینێت. ئۆژین جوڵە NRT کەرکووک.